پشیلە بۆ کوێ بکەمە دەرەوە؟ بیکەرە دەرەوە پشیلە بێ و سەگە لە ماڵەوە. وەڵڵا پشیلە نابەمە دەرەوە. ئارە لەگەڵ تۆ ماڵەمە پشیلە بکەرە دەرەوە. نایبەم. لەگەڵ ئەبێ سەگەکەی تۆ بچێتە دەرەوە. وەڵ نایگیتە دەرەوە. نەخێر نایکەمە دەرەوە. هیچ نە هیچی تێ ناچێ ها پشتە ملی ئەگرم و خۆم ئەیکەمە دەرەوانێ. یەکسەر منیش هێشتم تۆ پشتە ملی بگری. ئەی بینیت ئەگەر هێشتمەوە پشیلە ئەم شۆ لەم ماڵە. نەخێر ئەبێ سەگەکەی تۆ بچێتە دەرەوە. وەڵڵاهی ئەو سەگە بێت لەم ماڵە ناچێت. سەگی تۆ لە ماڵا چێتە دەرەوە پشیلەی من ناچێتە دەرەوە. ئەشی بینیت. وتم ناچێت. ئێ ئەگەر ناچێت نەچێتە دەرەوە نەخێر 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 وەڵا دایکە. بڕۆ بابا. والله کردوتە بە کەڵەکە لە ماڵە ئەم پشیلە ئەوە چییە؟ چی دوانە بابا بۆ با یەک دەقە بەرم وەڵڵا بە پشیلە یەک دەقە یەک دەقە کوڕم زۆرم بۆ ئەکەی ئەو شتێک کچم. ئەڵێ بێ پشیلەکە لە ماڵە بچێتە دەرەوە سەگەکەی ئەو بێتە ژوورەوە سەگە ناش. ئەبێ ئەو سەگە لە ماڵە بێت و پشیلە ئەو بۆ دەرەوە. برۆ تۆزێک عاقل بن مەچنە سەر باوکە کارەکەتان ئەوە خۆش بێن وەکو ئەو لای خۆم سەیرتانەکەم بۆی وا باوکتانم ئەزانی چۆن من یەک پرسیار لە تۆ ئەکەم. بەڵێ. سەگ مهمترە یا ئینسان؟ نازانم وەڵا. ئەها ها کچم پشیلە مهمترە یا ئینسان؟ ڕۆڵە خۆ من ناڵێمەوە ڕقتان لە حەیوانات بێ بەڵام ئەبێ وای لێ بکەن مەقسەد لەگەڵ ئەوانە بگونجێن ئێمە هاوکاریان بکەین ئێوە شەڕتانە لەسەر سەگ و پشیلە ها ئاوا لە ژیان گەیشتون ڕۆڵە ئێستاش هەیە لە دەرەوە بە قورعان نان نییە بیخوا خەڵکە ناسم لەسەر مەقەبا ئەخەوێت هەیە تیکەی نان نییە ئێوارەی بێتەوە ماڵ و مناڵەکەی ئێوەش لەسەر پشیلە و سەگ شەڕتانە؟ ئەخ ئەو ڕۆژە وەڵا فەقیرێک هات وتم باوکە یارمەتی منتی پێویست ناکە ئیهمالی ئێ باوکتان بێعەقڵە بەوە نییە ئاغا ئەزانی چۆن من ئێوەم خۆشەوێ کوڕم ئەزانم ئێوەش وەکو مامی خۆتان سەیری من ئەکەن بەڵام واز لەو شتانە بهێنن کوڕی من سەگ و پشیلە چی ئاوا خۆتان لەگەڵیا بگونجێن خۆ من ناڵێم ڕقتان لێی بێ لەگەڵیا بگونجێن با هاوڕێی ئەوان بین با ئەوان هاوڕێی ئێمە بێ هەر ئەوەنە کوڕم یعنی تۆ نازانم تۆ لە مەکتەب چیان فێر کردوویت؟ ئاخر دەم وەڵای من سەگم خۆشەوێ من هەموو جار باوکم ئەڵێ سەگەت لە خۆتان خۆشتر بێ تمیش ئەو سەگەم خۆشەوێ نامەوێ لە ماڵێ بچێت دەرەوە. ئێ باشە کوڕم خۆ من ناڵێم ڕقتان لێی بێ بەڵام مەیکەن بە هەرا با دایکتان خەفەت نەخوا دایکتان زۆر ژنی چاکە بەخوا خۆ ئێوە لە مەکتەب ئەخوێنن و ئەبێ بەعزە عیلم و مەعریفەیەک هەیە بیزانن وەکو خۆم. بۆ تۆ شادی چی وەیە مامە ڕەشە؟ شەهادە؟ بەڵێ. من خەریکی سەناعەم قسمی زانکۆ کورە ڕۆڵە شەهادەی چی و شتی چی کچەکەم من نەگبەتی و نەبوونی دەردەسەری ئەو خەڵکە من شەهادەکەی منە لەوەتەی بیرمە من خۆم و باو و باپیرم هەر بە دوای هینەوە ڕۆشتین خزمەتکاریەوە کوڕم دە تۆزێ وش عاقڵ بن های وەڵی زۆر ئەوە زریکەی ئاغا هەرگیز خوا لەوانەیە خۆی پیس کردبێت. نا نا مەقسەدم یەعنی غەڵەت تێ نەگەی چای ڕشتبێ بە خۆیا بێ من چ پاکی کەمەوە ئیتر عەقسەکەمان ئاوایە عاقڵ بن. مامە ڕەشە تەواو سەگ و پشیلەکەش ئەکەینە دەرەوە. کوڕەکەم دوای سەگێک مەکەوە دوای پشیلەیەک مەکەوە. بەسەر چاو. ئەبێت ئینسان یەعنی ئەو ڕێزە دروست کا بۆ خۆی. ئاخر خەڵک هەیە لە برسان بردووە تۆ دانیشتووی سەگم بۆ بەخێوەکەی. کوڕی قیمزە لە سەگەمە پشیلە میاو ئاخر چی لە میاو بکەم؟ ئەها با بچمە لای باوکتانەوە. عاقڵ بن تەواو تەواو وەعد. ئەڵێم جواب بگرە بۆ قورعانە بەڵام نازانم ئەمە خزمەتکارە و لێرە ئیشەکە بەس وەڵا یەک شتی پێڵم لای باوکم باسی ناکەی وەڵی لەو باوکم عاقڵترە ئەرە وەڵا. کەڕی ئەوە بۆ جواب نایتەوە هەتیو. ئێوە هاتم چی بکەم لای مناڵەکان بووم کێشەکەی ئەوانیشم حەل کرد براشم تەواو. تەواو نەجات بوو. هەموو شتێک عایدی خۆمە. ئەدە ئافەرم ئەزانی چی بەس ڕەشە با یەک شت هەیە پێو بڵێم فەترەیەکە تۆزێ زمانت درێژ بووە بەو خوایە ئاقڵ نەبی لە بنە ئا ئاوا بۆ دەبڕم باشە. ئەزانی چۆن ئاغا وەڵا ئێمە لە باو و باپیرەوە شتەکان بە عەکسی هاتووە ئێستا من سوور سوورم ئاخە مەعقولە باوکم ناوی ناوم ڕەشە؟ ئەزانی چی باشە باپیرم ناوی قارەمان بوو لە سیسرکە ترسا. خوا عەفویان کا تازە ڕۆشن. من سەرم لە شتێ دەرناچێ. چیە؟ باوکە ڕەش بوو تۆ سووری ڕەشەوە چی بوو؟ دەی تر عەکسە هەموو شتەکان عەکسە وەخوا من دایکم ناوی ئاشتی بوو دایمە شەڕی بوو لەگەڵ باوکما. دەی قەینا خوا عەکسە شتەکان عەکسە. حەلت کرد مام ڕەشید گیان تەواو تر سازان. تەواو من ئاخ لە من. دە هەزە ژنەکە و پیاڵانە لا بە ئیشم بە ڕەشێ دەی. ئەی بووە بابە من لای بەرم من ئاخر. ئای هەقە نەبێ من قسەم کردووە دە بڕۆ لای بە دەی. قەیناکا مام ڕەشید گیان من لایە بەم. دە بڕۆ دەی. دە باشە دەی. باش. ئەزانی چی ڕەشە گیان. ڕەشە سە تۆزێ دەسێ. وەی باوکە ڕۆ تۆزێ دەستم بۆ دەفەی شانە بۆ بێنە زۆر شانە. ها ڕەقیتەو کردووە؟ ئا دی بە ساقە بۆم دەی دەی دەی. باشە ئاخر ئاغا وەڵا سەیرم لێ تۆ ژنە ناسک و نازدارەوە هەیە بۆچی ئەو بۆ نەشێلێ؟ کورە تۆ بۆ ئەوەنە بی ئەقڵی ئێستا ژن کوا پیاوە شێلێ خۆ مە ساڵان نییە نەگبەت دەی دەی تۆزێ تۆزێ جوان. ئەوە کە ئەخەوی بە فاینەی عەلاگەوە ئەخەوی ئەوەیە سەرما بووە ئەوەتە چی ڕەقیتە بووم ڕەشە دەی دەی ئەوەتە ئەوەیە جوان بیگرە دەی دەی یەک دەقە. وی بەو کڕۆ. نەڵێی ئاخ نەڵێی ئۆف یەک دەقە باڵتم بەرێ باڵتم بەرێ نەکەی خۆتم کە تۆزێ تەقی کورە نەتەقینە وەڵا وتم تۆزێ ئەوانم بۆ بگرە. دراوە چەماتەم نەتەقی من خەزەیش کەم هەیە شلیکە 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 ڕەشە دەبار دەمارێکم دەتەقی ناوەڵا. ئەمە تۆ باشە بۆچی بە. گردەمل لە گردەملی گاچ زۆر ئەستوور یەک ئەی تەقی. ئەم جارە تەقی وش. تەقی ئێ. بۆ دەخۆ چەناگە دەرچوو ڕەشە ئەوە چییە؟ نا نا ئەوە قەی ناچاکە بی تۆزێک گەرمایە بە پشتایەت بەرەو خوارەوانێ. ئەوە چیەکە چیەکە یەک دەقە. بەشکم بە دوا شەو بتەقێ. دە وەرەوە چی خۆ. دە هەستە دی. ئاغا وەرە. هەستە. نەیتە کۆشم ڕاوەستە. دە دانیشە. عەمە درێژ. چی فاو بێ؟ سەلامە بی یاخوا. تەواو. تەواو هەستە بڕۆ بەلای ئیشتەوە دەی. بڕۆم. دە بڕۆ ئای تر مێشکمان مەبە دەی ئیسراحەت دەکەم. تەقی. تەقی دە بڕۆ نەجاتم بە دەی. دە باشە. ڕەبی بەخێر نەیتەوە ئەی باوکە ڕۆ کە هیلاکم. بیخۆوانە ڕەشید دروستی کردوە شتی ئاواش ئەزانێ. ئەڵێم باوکە پرسیارێ بکەم. گوێ کوڕم. ئەخوا پسکیتێکی ناخۆشە ڕەبی لەشی ساغ بێ مە کێ کردوێتی. دە گوناحە ڕەشید دروستی کردوە وەڵا جوان دروستی کردوە. دەوامی نیە ئێ ڕۆڵە قسە بکە. وەڵایی ئەو ڕۆژە لە ڕێگا بوو هاتم و بەرەو ماڵەوە مام فەرەجم بینی ها مام فەرەجی خوارەوە. ئێ ئێ ئێ. وەڵایی باوکە شتیشی پێ وتم بە جدی یانی پێم ناخۆش بوو خەفەتیشم زۆر خوارد. ئێ چی بوو کوڕ با دە تۆ با بیڵێ جارێ. وەڵایی ئەوی کاتی خۆی باوکە خەریکی قات دزین و مریشک دزین بووە. کارە ناماقوڵی کرد ئەوە وەختی خۆی لای خۆمان بوو. لای ئێمە ئیشێ کرد چونکە دزی کرد بە دزیەوە دەرم کرد ئێستا بوختان بۆ من دروست ئەخر ئەزانی چیە باوکە گیان خۆ من موشکیلەکەم نیە بە منی تۆ من کوڕی تۆم قابلی خۆم ناچم لای خەڵک باسی کەم بەڵام کێشەکە ئەو مام فەرەد مام ڕەشیدم لەگەڵا بوو ڕەشێ خۆمان کۆرە ڕەشە کەرە هەر جۆشی مێ وا نییە بۆچی خەڵک بەم شتانە بزانێ بە چییە کۆرە ژنەکە ئەو قسانە هەمووی گاڵتەوە زام بایەکە و بەلای گوێما ئەڕوا تۆ زانی چی بکە هەسە بڕۆ لێو ڕەشەم بۆ بانکە دەی. ئەی ڕەشە بۆ کوێ بانکەی بەم نیوەشەو ئێمە خۆمان دانیشتوین ئەو بۆ خۆی ئیسراحەت ئەکا. تا من نەخەوم ڕەشە بۆی نیە بخەوێ بێ سێ جار بپخرخێنم ئەنجا ڕەشە بخەوێ باشە دەبڕۆ بۆم بانکە. کورە دەوازی لێ بێنە ڕەشەم لێ شێت مەکە تۆ. گوناحە فەقیرە. ئەمە چۆرەکە دروستی کردوە. وەڵا ئەوەنە جوانە هە کونجیشی پێوە کردوە. کورە یاخوا خوا دەوامی نیە باشە. وەڵا لە ناعیلاجیا بەم شەوەی خۆ مەجینەوەی خواردن نییە جەوەکەشی خۆشە. ئەرە وەڵا. ماشەڵڵا ئەستێرەی جوان بە ئاسمانەوەیە. ئەرە بەخوا ماشەڵڵا زۆر خۆشە. چی کرەوە تیوە؟ وەرە وەرە مام ڕەشید وەرە وەرە مام ڕەشید وەرە. وەرە ڕەشە چی ئەڵێی تۆپیوی لێ ئێستەوە ها؟ نەخەوتبووم بەس تۆزێ ڕاکشابووم. ئێ بۆ ڕاکشی تا من نەخەوم سێ جار نەپرخێنم بۆ نییە بخەوی ها؟ نا نا خۆ نەخەوتبووم من هەر بەس ئەوە تۆزێ ڕاکشابووم. ئەمە چی ئەمە تۆ دروستت کردووە؟ ئاخر دە ئاغا ئەوە ئاردەکەی ئەسپێ تێی یابوو لەبەر هەتاو کە داونەتە ئەسپێکان ڕۆشتن ئیتر ئاردەکەی بێ پێست دەرەچێ. ئەی یاخوا لەشت ساغ نەبێ ئێ ئەسپێ تێی یاوە بۆ نایکەیتە کۆڵان ئەو مریشکانە بیخۆن ها؟ دە قەیچێکە وتم خۆ هەرە خورێ بۆ فڕێین. ئەی هەفتەی پێشوو خواردم تۆزێ قرچە قرچی بوو لە ژێر دانما ئەوە چی بوو؟ نا نا ئەسپێ نیە ئەو کونجەکەی بوو بێ وەڵا بێ. ئاها کونجی. ئەڵێم باوکە مام ڕەشی خۆشی لێرە مەوجودە وەڵایی مام فەرەج شتێکی کەشی وت. وتی چی؟ وتی بێجگە لە قاز و مریشکەکە باوکە چاو باشقاڵیش بووە و دوایی ئافرەتی کۆڵان و گەڕەکیش کەوتووە. ئەرێ وام نەبوو مام ڕەشید؟ وەڵاهی وابوو حەتا باسی ئەوەی کە وتی لە دوای نەوەویەکەوە نەختێک تاڵانی و تەنەکە ڕۆنی دزی ئەوانەشی. وەرە دەم درێژی مەکە لە ئاستی منە عەمرت نەمێنێ. ئاخە ئەمانە چ هەبوو عەیب و کورە شوورەیی. درۆ کەن ئەو خەڵکە خەریکی بوختانە تێگەیشتی هەسێ بڕۆن بەلای ئیشتانە من تۆزی ئیشم بە ڕەشە هەیە دەی بچنە ژوورەوە یاڵا دەی دەی خێرا ڕەشە. گیان. ئەزانی چیە کەی گیان چیە خۆ دڵادیم لەگەڵ ناکەی ئەی بڵێ بەڵێ نازانم تۆ. عەمرت نەمێنێ باشە. چیە بەم نیوەشەو وا بەیانی ئینێرجی خۆ خورە. حازرەکەی دوای نان خواردنە ڕۆین تۆزێ ئیشی زەروریم هەیە. حازر کردنی چی خۆ من شەویش وا هەر وا ئەخەوم. ئاوا؟ ئەی خۆ شەو ڕۆژ هەر ئەوم لەبەرایە. دەی ئەڵا دەی بڕۆ بتۆپە دەی بەیانی زوو ئەستی. تۆ ناکەیت چۆغەیەکی کۆنی خۆتم بەیتێ هەتا مشکەکە نیوەی نەخوا نامەیتێ. هەی خۆ ئیشەڵا تازەکانێ نایەمێ قابیلە هەرە بێ ئەوانە بەم بە تۆ ئەوانە قابیلتە. دە باشە دە ئیشە نەبوو؟ نەخێر بڕۆ بخەوە بەیانی بڕۆم. زوو وەستی ئا. ئێ باشە باشە. دە بڕۆ دەی. پێنجی بەیانی باشە هەستم. پێنج نا دوای نوێژی بەیانی چایەکمان بەر و یەڵا ئەڕۆین باشە. دە باشە دە یەڵا. دە بڕۆ دەی دەی. شەو شاد. شەو شاد فێری شەو شادیش بووە عەمرت نەمێنێ.